خەزان. بە گوڕەی با تەزوت پاییز ڕەجاڵت نزار. لە شەختەی شەوگاڕت زەر هەڵگەڕاوە چنار. بە هەناسەی سڕ زار و زەبوونن گەڵا. بەرگری سۆزی خۆرن تاری هەور و هەڵا. تاڵانی ڕەزان بۆ کوێ دەبەی لەم هەوارە؟ بە سۆژەی باهۆز کام تاراوگەیان لە چارە؟ بۆ کامە پەسیوی گۆڕەون ڕاویان دەنێی؟ کام خۆڵی غوربەت بە ڕووبێنی چاویان دەنێی؟ بۆ کوێ بەی منیش بەرە لەو سامی بوونە؟ نەجاتم دا لە داخی ئەو مانە زەبوونە. ئارەزووی سازی کزەی زاویتەی کوێستانم، ڕەنجی بە ڕەنجی پەڕیوی دار و بێستانم. دێم لە بێزاری شەختەی ئەم ژینە سەرسەختە، سەر هەڵئەگرم لە پێناوی ئەم عومرە نەختە. سەرم بە سڕی ئەم سەرماوەزەت سەرخۆشە، ئاهم لە گوڕەشەی ئەم باڕەشەت پەرۆشە. بە پاپۆڕی فەرتەنەم لەم گێژاوە دەرکە، گیانم بە گیانی ئەم خەزەڵوەرانە سەرکە. لە مێژە لەو سەوزایە درۆزنە بێزارم، لەم تریفە تەم و غارە ڕەنگە نەدیارم. دەمێکە ئەو هەناسانەم بۆ مەبەستی خۆ، سوارن لە گەروو سینەما پەلەی هاتوچۆ. دەمێکە قافیەی شیعری ئەو هەوارەم لێ ونا، لە مێژە ژین بۆ تەمەن درێژیم دەدا دنا. دەمێکە لەو مەزارگەی ویژدانە بێ هیوام، لەو کاولە وێرانەی بێ ئەوینە بێ پەنام. جێم مەهێڵە با دوا پەڕپووتی کفنی بەفر، لە ئامێزی لالە و شلێرە بێمە حەشر. لەو ڕۆژەی هەم ئەم دەورانەم لێ لە فێڵە، تۆش خەزان ئامان جێم مەهێڵە، جێم مەهێڵە. هەر بژیت هەر بژیت کاکە. دەست خۆش. ئەمڕۆ کاکە سابیر بێتوشی یەکێک لە شاعیرە هەست جوانەکانی ڕۆژهەڵاتی نیشتیمان ڕۆژهەڵاتی کوردستانمان لەگەڵایە لە ئالانی سەردەشتەوە ڕا تا ئێرە بەخێرێی. زۆر بەخێر بێی کاکە سابیر سەرچاوان ئەو قەڵەمە هەر بمێنێ بۆی کە ئەو نووسینە جوانانەمان پێشکەش کەی بەخێر بێی سەرچاو. بەخێر بێی کاکە سابیر گیان. ئەمڕۆ باسێک لە ئەزموونی شاعیری تۆ ئەکەین و باسی جۆرێک لە چەمکە جیاوازەکانی ئەم هۆنراوە لە ئەدەبیاتی کوردییە. بەس با بزانین کاک سابیر بێتووشی کێیە؟ چەند ساڵە سەرقاڵی نووسینی هۆنراوە و شیعری؟ ناوم سابیر بێتووشییە، بێتووشی بە خەڵکی گوندی بێتووشم. زۆر بەخێر بێی. لە دایکبووی ساڵی 1371 ی زاینی لە گوندی بێتوش لە دایکی خۆم بووم. خاوەنی خێزان و دوو منداڵم هەیە کوڕ و کچێک. من تا یەکی ناوەندی لە مەکتەبم خوێندووە، دوایش بوومە فەقێ. لە فەقێتیشدا بڕوانامەی مەلایەتیم وەرگرتووە و ئێستاش پێشنوێژ و وتاربێژی گوندێکم لە ناوچەی ئارانی سەردەشت بە نێوی دوولکە. یاخوا لەش ساغ. ماوەی 15 ساڵێکیشە چوومە ناو خەرەندی ئەڵبەتە ئەوەشتان عەرز کەم من هەر زووتر حەزم لە ئەدەبیات بووە هەر نووسیومە و هەر خەریک بووم بەڵام ئەوەی کە لە هەمان کاتدا من شێوەکاریشم هەیە شێوەکاریش دەکەم و ئەویشم بووە لە منداڵیەوە. هەندێک لە تابلۆکانیشمان نەهێنایە ئێرە. وەڵایی لە مۆبایلەکەمدا پێمن. قەی ناکە دەی ئیشەڵا بەڵام دەرفەتێک تر ساز ئەکەین. دەبویا ببورن بەڵام من کە شێوەکارم کردو دوایش هەر دەستم لە ئەدەبیات بەر هەڵنەداوە بە فەقێتی هەروەها وردەورە خەریک بووم بەڵام دوایی هەستم پێکرد دەبێ ئەو شتانە زیندوو ڕابگیرێن و دروست بکرێن و بەرهەمم ببێت. 15 ساڵێک دەبێ من خەریکم و دوای ئەوەش من ماوەیەکی 7 ساڵیشە هاتوومە نێو ئەنجومەنی ڕەوشەنبیران و نووسەران و شاعیرانەوە و ئێستا ئەندامی سەرەکی و هەروەها لە دەستەی دامەزرێنەرانیشم لە ئەنجومەنی ئەدەبی سەردەشتێدا. لەشت ساغ بێ مامۆستا گیان، ئەی چۆن هاتیتە ناو دنیای ئەدەبیاتەوە؟ یەکەم هۆنراوە کە بڕیار بڕیارت دا هۆنراوەیە بنووسی کام هۆنراوە بوو؟ هەروەها چی کاریگەری لێ کردی کە تۆ بڕیاری ئەوە بەی هۆنراوەیەکی بۆ بنووسی؟ وەڵاهی. بیرت ماوە کام هۆنراوەیە یەکەم؟ چاکم لە بیرە بەڵام هەموو شتێکم پێ مەڵێ. زۆر بابەت کەشف نەکەین وا نییە کاک سابیر؟ بڤەیە. باشە. باش کاک سابیر. با ئەوەندەتان وەڵام دەمەوە بێگومان مرۆڤەکان لە سەرەتای لاوەتیەوە تووشی ئەوینداری دەبن. ئەبێ ئەبێ شاعیر ئەوەش کاریگەری هەیە. سەرەتاتی حەتمان شاعیرەکان یا دەبێ ئەویندار بن یا دەبێ نیشتمانپەروەر بن یا دەبێ ئاوارە و دەربەدەر بن دەبێ شتێک ناخیانی هەژاندبێت. ئەبێ دۆخێک هەبێ بۆ ناخ هەژاندنی شاعیر. دەبێ دۆخێکی وا ببێت دەبێ شتێک ببێت کە دەروونی شاعیر گەرم و گوڕ بێت، هایساو بێت، یانی بۆ سۆی لە دمی بێتە دەرێ. جا ئەمن فقط ئاوارەیم نەدیوە بڵم ئاوارە بووم، بەڵام هەمەکو ئەوە هەموو ئەوینداری جا شەرت نییە هەر ئەوینداری هەمەک ئەوینداری و هەمەکو نیشتیمان پەروەریە من هەردووکیان تێدا بە گوڕە. باشە زۆرتر شعرەکانت لە چ بوارێکا نووسیوەتەوە مامۆستا؟ بۆ نمونە بۆ ئەوینداریە بۆ نیشتیمانیە بۆ چ بوارێکە؟ وەڵایی شعرەکانم بەڵێ ڕاستە ئەوینداری زۆرن بەڵام شعری نیشتیمانیش و شعری سروشتی و ئەوانەم هەن شعری ئاوینیشیم هەن کەمێک. باشە دوای باسی کتێبە لە چاپ دراوەکانت ئەکەین بەڵام پێمان خۆشە گوێمان لە پارچە هۆنراوەیەکی تر بێ ئەگەر ئامادە بێت باشە پێشتر قسەمان لەگەڵ کرد وتمان مامۆستا شعرەکانت چۆن ئەخوێنیتەوە وتی تەبعەن بە ئیجازە بدەن لە مۆبایلەکە ئێستا قەیچێکە مۆبایل هەموو شتێک ئەکات وتی 150 دانە شعرم هێناوە قابلە شعرمان لێ ببڕێ ماشاءاللە و خەرمان بەرەکەت مامۆستا. وەڵای ئەوە هەندێکم نیشانە کردوون. ها ژمارەت داونەتێ؟ بەخوای وام پێ چاک بوو. یەڵا کاتت دەدەمێ بۆی بە ئیسراحەتی خۆت بیاندۆزیەوە ئاری باشە؟ تۆش تۆزێک وابزانم دەستی نووسینە هەیە وەختی خۆی. ها منیش کاتی خۆی عاشق بووم شتم نووسیوە. وەختی خۆی شعرە نووسیوە. ئا من ئەیڵێم چونکە لێرەی. مامۆستا خاتوونی لێرە نیە سڵاو ڕێز و خۆشەویستیمان بۆی هەیە. وەڵا ئیشم لەگەڵە گوتی لەگەڵتە لێرە هاتووە؟ نەمهێنا وتم ڕەنبێ دروست نەبێت لەو ماڵەی بجێم هێشتا. یەعنی ئەمان بینێ ئێستا. زۆری ئەرێ وەڵا زۆری ئێ ڕێزمان سڵاو هەیە ڕێز و بۆی خۆشەویستیمان بۆ هەیە. هەندی پێ خۆشە من پێم وایە ئەوەش شتێکی باشە کە جوتێک هاوسەری ژیکەڵانەوە جوان بە یەکەوە دادەنیشن. زۆر سوپاس مامۆستا گیان. ئەوەی کە ئەوەی کە هەموو شتێک دەتوانن بە یەکەوە بڵێن و بەینێک بەینێک بابەتەکانی ماڵی خۆشتان دەگوێزنەوە لێرە. وەڵا شەڕش ئەکەین لێرە. شەڕیش ئەکەین لێرە مامۆستا. قەی ناکا ئەوە شەڕە زێڕینگەرانەیە دەزانم. زۆر سوپاس مامۆستا گیان. مامۆستا ئامادە بووی پێمان بڵێ باشە؟ ئەوەش هەیە. بکەم شعرەکانی تۆ بۆ وازت لە شعر نووسین هێناوە تۆ؟ وەڵایی ئەوە دوای لە مامۆستاشیا پرسم باشە من شعر نازانم شعری حوڕ هەیە مامۆستا ڕەنگە شارەزاتر نا شعری حوڕ ئەوەیە کە وەزن و قافیەی نییە بۆ بەیەکەنی شعری عاشقانەم نووسیوە کاتی خۆی عاشق بووم شتم زۆر ئەوە سەرەتا خۆشەویستان کە هاوسەرگیریمان کرد ئاری یەک جانتای هێنابوو لەگەڵ خۆیا هەمووی ئەلبووم و دەفتەر و ئەو شتانەی تیا بوو منیش ڕۆژێ سێرم کرد کە یەکێک لە دەفتەرەکانا کردمەوە سێرەکەم لاپەڕەیەک نییە دوان نییە سیان نییە دنیایەک شعر بوو هەمووشی وەزن و قافیەی منیش وام نییە. زانی ئەمە نووسیوێتی بۆی چوزانم حەزی لێ بووە لەبەری کا شتێ لەو بابەتە دوای لێم پرسیتم ئاری ئەرێ ئەم شعرانە چیە لەناو دەفتەرەتا وتی هەر هەمووی خۆم نووسیومە. کوڵان و برژانی خۆم. ئەگەر مردم تۆ بت لە چاپی دە باشە ئەوە ئەرکە بۆ تۆ بەجێ هێڵم. مامۆستا گیان ئامادەی؟ لە خزمەتدا. فەرموو. دڵ پێکاوی تیری دیدەن گوێ بدێرە ناڵەکەی لێو بە زنێوان فێر دەکەی تۆ هەی بەلێوم خاڵەکەی شێت و حەیرانی شێوەی لار و لەنجەی ڕۆنی ڕێتم گەرمی بەرزت تاسەی ماچە ڕێم دە ڕامووسانەکەی چاوەڕوان مەیلی چاوم بە نیشانەی ئابێنە لێک زۆر دەمێکە بەو نیشانە دڵ بە ناڵان حاڵەکەی بە پێکەنین گوڵی ڕوت خۆناوکەی ئارەقی گرتوە حەتی لێ تکاوە کەوا عالەمێ شەیدا دەکەی تۆ بە شێوان یا بە لێوان ڕوحمی خێرت لە دڵ بێ بە ماچێ یا سەلامێ با ڕوح نەڕوا لە ماڵەکەی کەس دێت بە قەددا کە شۆڕن دەڵێی تەنافی دارن تۆ دوو چاوی خۆت کە گەرنم بەو قەنارەدا نەکەی. بزوێنی هەستن خاڵی مل لە بن دەستە و گوارەکە و خوا با بێ تا شاڵەکەت لادا لە سەر خاڵەکەی. هەر بژی مامۆستا گیان دەستت خۆش بێ پێش بەرنامەکە پرسیارمان لێ کردی وتە من هەر شعر نانووسم ڕۆمانیشم هەیە وایە؟ بەڵێ. باسێکی وەشمان بۆ بکە. بێگومان ئەدەبیاتی کوردی کە وەکو پێناسەی نەتەوەیی و وەکو زمان، وەکو زمانەوانی، وەکو ئەوە کە تۆ زمانی خۆت لە ڕێگای نووسین و کتێب و ئەدەبیاتەوە بە خەڵکان و بە جیهان بناسێنی، باشترینی ئەو باشترینی ئەو ڕێگایە ژانری ئەدەبی شیعر و ڕۆمانە و بە بڕوای من ڕۆمانیش دیارە کاریگەریەتێکی زۆر مەزنی هەبووە لە پێناسەی نەتەوەکاندا و ڕۆمان پێناسەیەکی وەک شیعر نییە شعر پێناحان ئەو شعرێک کە خوێنمەوە ڕم بێ تەواو حیکایەت و قسە لە ئەوینداریەکی گەرم و گوڕ کا بەڵام لەوانەیە لە مندا هیچ تیا نەبێت هەر هەر بە هەر بە وشە ئازام. تۆ بەتاڵت کردۆتەوە. جا لەوانەیە من هەر بە وشە ئازا بم دەنا لە مەیداندا ڕێم بێ نەوێرم هیچ چاوە ناڵێنم بەڵام بۆ خانم هیچ نانووسیت بۆ خانم هیچ نانووسی کاک سابیر. تازە خانم بەردەست بووە هەموو شتێکی وا نییە مامۆستا بەردەستیش بێ بێ شتی بۆ ئاخر نا خانم لە شعر گەورەترە لە لای مامۆستا وایە؟ وەڵا ئیجا کاک ئاری تازە ماچی دەکەم. تەواو وانیە؟ ئیدی پێویست ناکات ئەوە. وایە. ئەوەی کە من بە شیعر بپاڕێمەوە لە بەری تازە ئەوە ئەو وایە. بەس خانم. قەیچێک هەر بۆ خانمی بنووسە مامۆستا. بەوە نییە تا بەدەستی نەیەنی بۆی بنووسی تر کە بەدەستێ هێنا مامۆستا ئەمە وازت لێ ناینێ هەتا شەڕە بۆ نەنێتەوە و بچیتەوە لە ماڵەوە شەڕ بکەی. وەڵا ئیجا نا وەڵا ئیشەڵا شەڕ نا نەکەم بەس ئەوە بەڕاستی. پێشدا ئاگام لێ بوو تۆ بە هێندێک شیعر و شتی وا هەڵتفریواندووە. بەڵێ. ئەوە. نەوەڵا وەڵای مامۆستا شعرەکانی هیچی بۆ من من هی نەنووسیوە خەمت هی نەبێ پێش نا ئەم وەڵا. بوو هی پێش ئەم بوو. وەڵا جا من مۆرکی کەسیان پێ نەیە توانم بیگۆڕم بڵێم ئەوی خانمەیە خۆ تەواو. ئەمە دەتوانم لەکەی بڵێ تۆ بە خانم ئەوە بۆ دڵنیایەوە هەر لە خانم ئەوە بۆ جوانی و تۆیە. دنیای خانمەوە ئەو ئیلهامەو بۆ هاتووە کە وەڵای بینووسی. خانمم زۆر خۆش دەوێم. خوا یانی خوا لێکتان لێکتان نەکا نەکا ئیشەڵا. هەر لەبەرئەوەی بمێنن کە بەیەک. جگە لەوەی کە یانی وەکو ئافرەتێکی ڕازاوەیە یانی دەست و قام و دڵ و دەروون و هەموو شتێکی ڕازاوەیە هەر کەسێکی بمێنن زۆر بەیەک. هەر خۆشەویستە من بمێنن خۆ بەیەک. زۆر خۆشبەختم لە پێناو خێزانێکی چاکدا یانی زۆر خۆشبەختم زۆریش ئەوە یاخوا هەمیشە هەر خۆشبەخت بن. لەوانەیە ئێستا تێڕامابێت و گوێی لە قسەکانم بێت بەڵام لە هەمان کاتدا وشانەشم تازە نین زۆرم بۆ باس کردوە. ڕاست. بەڵێ. مامۆستا چەند گرنگە وەزن و قافیەی هەبێ شعرەکانی تۆ ماشاءاللە هەمووی هەستم کرد وەزن و قافیەی هەبوو. وەڵا جا کاک ئاری. یانی چاوت لە چ شعرێکی تر کردووە کاریگەری کێت لەسەرە یانی شعری کێ زۆر ئەخوێنیتەوە و هەستەکی شعرەکانت نەک نزیکی چونکە هەستەکەم هیچ شعرێ لە شعرێکی تر نزیک نییە هەر شعرێک هەڵقوڵاوی ناخی شاعیر خۆیەتی بەڵام مەسەلەن بۆ کاتێک کەسێک دەسەداتە گۆرانی بێژی ئەڵێ مەسەلەن گوێ لە مامۆستا حەسەن زیرەک ئەگرم مامۆستا ماملێ ئەو هونەرمەندەکانی پێشووی خۆی وەکو شتێک چاو لێکا تۆ بۆ خۆت کاریگەری کێت لەسەرە لە ئەدەبیاتی کوردیە؟ وەڵای کاک یاری ئێستا ئێمە هەموو مرۆڤین هەرێکی لە دایکێکی بووین ڕاستە. هەموومان بە بە شکڵ ئەو شکڵەمان هەیە کە وەک مرۆڤ بەڵام بە دموچاو هیچمان وەک یەک نین. ڕاستە ڕاستە. شیعریش وایە ڕاستە ئێستا من من لە منداڵیەوە شیعرم خوێندۆتەوە عەزم لە شیعری مامۆستا هێمنی موکریانی بووە حەزم لێی بووە بە بیریشم دێ لە تەمەنی دە ساڵیدا من لێرە ماڵە پوورێکم لە کۆکەی بوو لە بۆ ئاگاداریتان شەهید مەلا عەلی یەکێکە لە خزمە نێزیکانی من لە عەشیرەتی ئەو. بەڵێ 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 بەڵێ. شەهید مەلا عەلی ئەگە بزانن. بەڵێ چۆن. ئەمن لە ئێمە لە یەک بنەماڵەین و یەک تایفەین لەگەڵ وان. پوورم لەوێ بوو لە لەو کۆکەیەی بوو. من هاتم بۆ سلێمانیا ئەو سەردەم یانی بە تەمەنی دە ساڵەی زۆرتر هۆگری پەڕتووکخانەوانە بووم چون دیوانێکی گۆرانم کڕی. گۆران. لە گەڕانەوەدا پوورم ئەو وەختی جادە و ڕێگای ئەوەی بەینی سەرەشت و بەینی ئالان و ئەولا چۆل بوو هیچ نەبوو خۆ من لە ترسی ئەوەی ڕەبای عەرەب و ئانە بە دزی داتوین چوین بەڵام کۆڵێکی زۆریشی بۆ پێچابوومەوە کۆڵەکەم لە ڕێ شاردەوە دوای بۆ چمەوە بەڵام. بە تایبەتی کتێبەکەم دەرهێنا دەمن هەگڵم گرت و شەوێ گەیشتمە ماڵە چوومەوە. من حەزم لە لەو کاتەوە حەز هەر لە شعری گۆران بووە، لە شعری هێمنی بووە. شعرەکانی گۆرانیش هەمووی عاشقی و ئەڤیندارییە. لە هەمان کاتدا مامۆستا گۆران یەکێک بووە لەو شاعیرانەی کە شعرەکانی هەرچەند کلاسیکن بەڵام بە ڕیتمی خۆماڵی دایناوە. ڕاست. بەڵێ. نەک بە عرووس. ڕاستە، ڕاستە. مامۆستا هێمنیش زۆر هەروا. و ئەوەی ئەوەی کە بە تەواوی چۆتە نێو ناخی کوردەواری و لەگەڵ هەوارچیەکان چۆتە هەواری و هاتۆتەوە و گەرمی زۆزان و ئارانی کردووە و و بەڕاستی زۆر زۆر چۆتە نێو ناخی کوردەواریەوە قەڵەمەکەی مامۆستا هێمن کوریان نییە من زۆر حەزم لەوە باش وەکو گۆرانیەکانی زیرەکی وان بێگومان کاوانە بەڕاستی مۆرکی کوردەوارین. زۆر زۆر ڕاستە مامۆستا گەر ئامادە بی وەڵا پێمان خۆشە گوێمان لە پارچە هۆنراوەیەکی تر بێ ئەمڕۆ هیلاک دەکەین مامۆستا نا هیلاک نابم. زۆر بەخێر بێی. هەر چونکە شیعر شیعر کۆرپەی شاعیرە. ڕاستە. کۆرپەی شاعیرە ئەویش قەت لە ماچی ڕۆڵەکەی خۆی تێر نابێت. زۆر ڕاستە. دەستەکانت خۆش بێ. چەند جوانیش ئەوەش پێناسەیەکی جوانی شعرە. شعر کۆرپەی شاعیرە و شاعیریش هیچ کات لە ماچی کۆرپەلەکەی تێر نابێت. پێناسەیەکی زۆر جوانی شعر. ئەگەر مامۆستا ئامادە بێت لەو پێناسەیە وترێمە ئەچینە لای پارچە شعرێکی تری شاعیری خۆشەویست کاکە سابیر بێتوشی کە بە بەڕێزیان لە ڕۆژهەڵاتی کوردستانەوە لە ئالانی سەردەشت لێوە هاتوونەتە ئێرە جا تەماشاکە لەبەرئەوەی لە نزیکن لە ئالانی سەردەشت و سەردەشت. ئەو لە ئالانی سەردەشتەوە هاتووە وانیە مامۆستا؟ ئەمە. ئالانی سەردەشت و سەردەشت هەر یەک شت نین؟ نا جیاوازن. ئەمە بە تەنگاتەنگی شارباژێڕەوەیە. شارباژێڕەوە نزیکترە ڕاستە. ئەمە لە ماوەت بۆ مە زۆر نزیکترە لە سەردەشتی ماوەت. ماوەت ڕاستە. ئەمە شەوانە لە چیاکانی عێراقێ ڕادەمێنی باشوور ڕادەمێنی لە ئاوکورتێ و لە گرگاشێ و شانەخسێ و مەروێ و ئەوانە. ئەوانە هەمووی بێنن. شەوانە گە لە ماڵە خۆن دادەنیشین هەر لە ژوورێش کە دانیشین چاومان لە چیاکانە. ئەوەنە نزیکە. ئەوەنە نزیکە. زۆر باش. هەمووی یەکە. نا دەنگی بانگی گوێزڕەی شارباژێڕی زۆر جاران من بە دەنگی بانگی وێ هەڵدەستم بە. ڕاست. موناجەتەکانی بەیانی. ڕاستە. ئاوایە بۆ من، بۆ من ئاوایە. بەڵێ مامۆستا گیان. فەرموو گەر ئامادەیت. لاو لاو. لەبەر چاوئازار یا دڵئازاران نانوێنی لە تاو ئەی گوڵی لاو لاو. بۆسی سوماتی لەبەر تیشی تاو هێندە ناسکی ئەی شۆخی نۆلاو. بە گەشیت شەرمە یا جوانی چاوت پەلکی ناسکی سوور هەڵگەڕاوت یا خۆرە خاوە بە ئەوینی تۆ لە یار ئاڵاوی باڵا شل و خاو. شەرم دەتگرێ یا ڕەسمی ئەوین لای بێگانەیە بێجگە لە ڕوو یار سووچە بە دینت ڕووبێنی لە چاو بێجگە لە دیدەی عاشقی سووتاو. لە ڕوونی ڕۆژدا لات وایە دێنە چاوبڕکێنەی چاو چڵێس و ئەغیار. ئەوین پاکی کەی کە ڕوواپۆشی لە ڕاست نەزانی نامەحرەمی خاو. دولبەرە جوانیت یا دڵانەکەی کە ڕوو دەپۆشی لە ڕووناکیدا. دەزانی عاشقان شەو بێدارییەن تا بە سبێدا گزنگی هەتاو. تێناگا جێژی خەو بێ خەیاڵی کە تۆ چاومەستی ئەو لە بێ حاڵی. بەیان ڕووگەشی بە ڕووی عاشقان بە سەر دڵ بەخشن بە دڵدار هەناو. ناساز و لاری بە گوڕەی شەماڵ سەد هەوار ئەکا شەو بە گاڵە گاڵ. بۆ سروای پاشی سوبحت واڵایە ڕامووسی گۆناو ماچی گۆشەی چاو. دەستەکانت خۆش. هەر بژی مامۆستا گیان دەستە خۆش بێ. مامۆستا چی وا لە تۆ کا کە شعرێکی بۆ بنووسی بۆ نمونە چ ڕووداوێک هەیە کە بێتە مێشکی تۆ بڵێ بێ شعرێک بۆ ئەم شتە بنووسم؟ ئەوەی تازە هەرە بێ بیبینی مەسەلەن شعرێکی تازە هەرە بێ بیبینی ئەوەی کە لانە باسیەکە ڕووداوێکی تازە بێتە پێش یان زۆر جار بیرکردنەوە لە ڕابردوو شعرت بۆ دێنێ. شەڕەکەمان هەر بۆ ناویەوە لە ماڵەوە. نە بیرکردنەوە لە ڕابردوویە و نە دیتنە و نە هیچ شتێکە. ئەی چییە؟ شاعیر لەو لایەنەوە بێ بێ دەسەڵاتە. ئەوە پێتان بڵێم شاعیر لە لە شیعرێک کە دێ بینووسی پێشدا بێ دەسەڵاتە یانی هەر وەک شاعیریش ناسی ئێستا تۆ بە من بڵێ شیعرێکم بۆ دانێ من نازانم. وایە. چونکە شیعر هەستێکە لە نەکاو دروست دەبێت کە پێی دەڵێن ئیلهام. ڕاستە. جارەوە شتێکی زۆر ئاسایی. جارێ وا چوێلەکەیەک لە جێیەک هەڵدەخوڕی. جارێ وا من نموونەیەکتان بۆ دێنمەوە، شەوێکی دەگەڕامەوە بۆ ماڵێ، منداڵە ناورێکیان کردبووە، لەگەڵ منداڵەکان ئافرەتێکیش دانیشتبوو، گەنجێک، شۆقی هاورەکەی لە دموچاوی دەدا. ئیدی فەوری با ئەوەی بە تەواوی بڵێم، مەعزەرەت دەخوازم فەوری ئینسان ئەمن با بڵێم فەوری بە شتێکی ئاوا تۆ ئاوز دەبی شاعیر ئاوز دەبێت دوای شعری لێ دەبێت باش جا شعرەکە بەڵام ژانی دەوێت تۆ تا دای دەڕێژی دوایی وەستاتی لێ دەکەی ئەوان بەس دیمەنەکە لە مێشک دەبێت. دوو شتە شاعیر بوون دوو شتە یەکیان ئەوە کە ئیلهامێکە کە بەدەست خۆت نییە. ڕاست. یانی بەدەست خۆت نییە لە نەکاو ئەوەیە شتێکە بۆ دروست دەبێ. دواییش تۆ ئەو داڕشتنەی کە پێشدا پرسیارت کرد ئەوە ئەو سەروایانە چۆنە دانێنێ و ئەوانە ئیدی ئەو کاری شاعیرە. ڕاست. ئیدی بە خۆڕایی نابێ پێی بڵێی شاعیر. دەبێ ئەو کێش و ئەو سەروایانەی ئەو پێیانەی ئەو موسیقایەی کە لەو شیعرەیدایە ئیدی گوێی بیسەر بە خۆی خۆش کات. باشە لە کاتێکا کە شعرێک ئەنووسی بۆ نمونە دیمەنێکی ئاوا بینیوە و ئەو ئیلهامەکەو بۆ هاتووە هەر ئەو کاتە هەموو هۆنراوەکە تەواوەکەی یان نا؟ بۆ نمونە هەر جار جار دوو وشە ئەنووسیت و دوای هەر وایە لە دێ وا هەیە نیوە دێڕێکیش دەنووسی چونکە ئەوە ئەوان یەکێکە لە شتە سەیرەکان چونکە تۆ نەینووسیت یعنی هەر دوو دەیقەی پێ بچن دنیاش خرابێت تۆ بیرت نایەتەوە یعنی وا دەفڕی هەرچەند دەکەی بۆت ناگیرێتەوە نایبین نەک هەر ناگیرێتەوە هەر نایبینێ وەکو باڵندەش نیە بڵاوڵاوە لە دەستیت هەڵفڕی و دای بۆ نایبینیەوە تەبیگرەوە یعنی نایبینیەوە ئەو ئیلهام ئەو واو لێ هاتووە؟ زۆریش زۆریش جاری وا بوو ئێستا من جارێکی ئاوم دەداشت لە دێبەرێ ئاوم دەداشت کە ئەوەم بۆ دروست بوو ئەو ئیلهامم بۆ دروست بوو قەڵەمم پێ بوو کاغزم پێ نەبوو هەر خێرا باسکم هەڵکرد ئەیدی جا نەکەرەوە دێڕێک هەر هەموو شیعرەکەم ئاوا هەتا ئێرە نووسی هەڵم کرد هەتا ئێرە نووسی ئیدی باسکم دانەدا وتم با نووسراوەکە کاڵ نەبێتەوە ئەگەر چوومەوە کچەکەم زۆر کەیفی بە من دێتێ زۆر یەکدیمان خۆشێت تەمەن درێژ بن خوا لە تەمەن درێژ بێ ئینشاءاللە. گوتی با بۆ چیە دیسان دەیزانی چم بەسەر هاتووە ئیدی ئەوە ئەوە یەکێکە لەو شتە سەیرانە باشە شاعیر جارێ وایە تووشی ڕووداوی وا سەیر دەبێ بۆ یانی بۆ خۆت پێت سەیرە. ڕاست مامۆستا وتت وتاربێژی مزگەوتیشی قەت نەبووە لەگەڵ وتارەکانتا پارچە هۆنراوەیەکیش پێشبەش کەی چونکە زۆر جار هۆنراوەکان ئەگەر تۆ بتەوێ پەیامێکی ئایینیش بگەینی بە هۆنراوەیەکیش ڕەنگە پەیامەکە بگات. ئەوە وەڵای ئەوەی کەم دەکەم ئەو کاران بەڵام کردووتن یانی. کردوومە. باش. بەڵام ئینسان ئەگەر وەکو شاعیر و نووسەر بوو وتارەکانی دەچێتە ئاستی ڕەوانبێژێکی تایبەتی بە زمانی خۆت کە لەوانەیە هەر ئەو بابەتە کە مەلایش کە باسی دەکا و ئەتۆ باسی دەکەی جیاواز بێت یانی چێژی پتر تێدایە. باش زۆر باشە. دەستەکانت خۆش مامۆستا گیان. دەست و چاوت خۆش بێ مامۆستا ماندوومان کردی سوپاس بۆ ئەوەی کە ئەمڕۆ لێرە بووین جا بە کۆتا شعری تۆ کۆتایی بەم بەشەی پرۆگرامەکەمان ئەیەنین سوپاس دەکەین گەر ئامادە بێ. شعرێکی شاعیری خۆشەویست و هەست ناسک مامۆستا سابیر بێتوشی کە جەنابیان بەڕاستی وەکو خۆی ئەڵێ هەم مامۆستا وتاربێژە و هەم شاعیرێکی هەست ناسکە و شعرەکانیشی ماشەڵا سەروا و قافی خۆیان هەیە و تایبەتن. ئامادەی مامۆستا؟ ئامادەم. فەرموو. من باز دێمە ژوانی خەیاڵت تۆ بە چاو ڕاوم دەکەی بە هەڵبەستەم وەسفی خاڵت تۆ بەندی بسکی خاوم دەکەی. پەروانەی نیگام لە دەوری ڕووی درەخشانت دەخولێتەوە. بۆچ بە شەوقی گۆنایە گرینت پەڕ و پۆسووتاوم دەکەی؟ بە هەودای ئاوریشمی نەرمی شیعرم بۆ بەری بەژن و باڵات تارای غەزەل دەدوورم تۆش ڕەشپۆش جگەر برژاوم دەکەی. من بە نەمای پەخشان دەبارمە ڕێگەی چۆلی پەیمانی تۆ. تۆ بە ڕێژنەی تریفە تووشی بەر لێزمەی چاوە چاوم دەکەی. من لە وەرزی ئەوین تۆمەی ڕۆمانی حەزت بۆ دەچێنم. کەچی تۆ بە ناز سەیری لێشاوی ئەشکی خوێناوم دەکەی. ملوانکەی ماچت لە هۆنراوەی ناسک لە گەردن وەردێنم. تۆ لە بەژنت گەرنم ئەگریجەت لە ژین تەمابڕاوم دەکەی. نیشتوە لە پەلکی کوڵمت بە تاسەی مەلی ئیلهامی هەستم. نیشتوە لە پەلکی کوڵمت بە تاسە مەلی ئیلهامی هەستم. تۆ بە تاری زولف و خاڵی ڕوو تووشی دانەوداوم دەکەی. لە ئاسۆی شەیدایت قوربان بۆ هەیڤی جێژن و جێژن چاو دەگێڕم. تۆ ئیشارە بە هیلالی نشتەری برۆی نۆساوم دەکەی. مەقسوود لە دیمەنی شێوە سەیری نیگاری کردگارە. پەرچەم لە ڕوو دێنی بە بای لە خۆ بایت بێ تاوم دەکەی. هەناوم گەمیای ئارەزووتە بۆ گەشتی نێو زەریای ئەوین. کەچی تۆ گەمە بە ڕووباری فرمێسکی دووچاوم دەکەی. خۆ لە مەوسیمی شێزبارانا من گوڕووی سێوم گرت لە تۆ. تۆ ژیر بە مێلاقەی هەناری خەزانی فەوتاوم دەکەی. مامۆستا گیان زۆر زۆر بەخێر بیت. ماندوو نەبی دەست و چاوت خۆش بێ سوپاس بۆی کە ئەمڕۆ لامان ئامادە بووی ئەو بەرهەمە جوانانە و پێشکەشی ئێمە و بینەرە خۆشەویستەکانمان زۆر زۆر سوپاس. دەست هەمیش خۆش. خۆشحاڵ بووم سوپاستان دەکەم و سڵاو لە هەموو بینەرانتان و و دەستخۆشی بە کارمەندانی ستافی کوردسات و هەموو لایەکتان و ئێمە لە کوردستان و لەو دیو لە ڕۆژهەڵات زۆر هۆگریە و کاناڵی کوردساتین و من بە تایبەتی بەرنامەی ڕۆژی نوێم قەت لە قیس ناچیت. قوربانی کارمە لە دەرێ قیسم ناچی. زۆر پێ خۆشحاڵین ئومێدەوارین کە ئەو کاناڵە بۆ پەرەپێدان بە کەلتور و زمان و نەریتی کوردی و کوردەواری هەر زیندوو بمێنێتەوە ان شاء اللە و ئێوەش تەمەن درێژ بن. زۆر زۆر سوپاس کەناڵی خۆتانە یاخوا بەخێر بێن سڵاو ڕێز و خۆشەویستیمان بۆ هەموو دانیشتوانی ڕۆژهەڵاتی کوردستان و سەردەشت و دەوروبەری بەتایبەت هەیە. بەڵێ دووبارە سوپاس مامۆستا گیان.